دوای ئەوەی تووشی کۆرۆنا بووم دووچاری هەناسەتەنگی بووم، بەڵام ئێستاش کە ئەو ڤایرۆسەم پەڕاندووە ناتوانم بە شێوەیەکی ئاسایی هەناسە بدەم و هەر بۆیە بڕیارم داوە لە ڕێگەی وەرزشکردنەوە تواناکانی جەستەی خۆم بەهێز بکەمەوە. کاتێک کەسێک تووشی کۆرۆنا دەبێت و دوای ئەوەی ڤایرۆسەکەش دەپەڕێنێت، کۆمەڵێک ئاسەواری نەرێنی ئەو ڤایرۆسە لەسەر جەستەی تووشبووەکان دەمێنێتەوە، ئەو ئاسەوارانەش کاریگەری توندیان لەسەر تەندروستی کەسەکان هەیە، هەر بۆیە ئێمە ئامۆژگاری ئەو کەسانە دەکەین کە پەتای کۆرۆنایان پەڕاندووە بەردەوام ڕوو لە ئەنجامدانی وەرزش بکەن لە پێناو بەرزکردنەوەی توانای جەستەیان.